هەوڵێکی زۆرمان داوە لە محاوەلێکی زۆرین کە تونێلەکە بگوازرێتەوە لە باداوان بێتە نزیک کۆیە بۆی کە کۆیە لەو ڕێگە سەرەکیە لا چەپ نەکرێت و پشتاو نەبێ وەکو کوردەواری ئەڵێ. 21 ساڵ تێپەڕی بەسەر دانانی یەکەم بەردی بناغەی تونێڵی هەیبە سوڵتان و لەو کاتەوە تا ئێستاش دوو جار شوێنەکەی گۆڕاوە. لەگەڵ بەڕێز حاکم تارق حەیدەری قایمقامی قەزای کۆیە گفتوگۆ لەسەر چارەنووسی ئەو تونێڵە و داهاتووی تونێڵە دەکەین. کاک حاکم سڵاوت لێبێ، زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە. پێمان بڵێ چیڕۆکی دروستکردنی تونێڵی هەیبە سوڵتان دوای 21 ساڵ بە کوێ گەیشتووە؟ ئەو پڕۆژەیە وەکو خۆتان ئەزانن مێژوەکەی باس کرد کە لە چ کات و زەمانێک بووە، بەڕاستی ئەو کاتە لە هەیبە سوڵتان بووە، تونێلەکە تونێلێکی یەک side بووە، دوو side نەبووە، بەڵام دوای ئەو گۆڕانکاریانەی کە لەوێ کران و ئەو زانکۆی کۆیە کە لەوێ دروست بوو، ئەو کەمپە لەوێ دروست بوو، ئەو بووە هۆی ئەوەی کە بەڕاستی تونێلەکە ئێستا لەو زروفە و لەو کاتەدا ئەستەمە لەوێ بکرێ. بۆیە دوای ئەوەی پڕۆژەکەی کە ڕێگای کۆیە هەولێر دەرچوو، کە ڕێگای کۆیە هەولێر چوار قۆناغە، چوار قۆناغە و تونێلەکەش قۆناغی پێنجەمە، تونێلی باداوان بۆ کۆمپانیای ستراتۆسی ئێرانی دەرچوو و لەگەڵ چوار قۆناغی ڕێگاکە کە هەموو کارەکان دەستی پێکرا، کۆمپانیای ستراتۆس کە ئەو کاتە دەستی پێکرد سەتا شەشی کارەکانی تەواو کرد، قەیرانی دارایی بەسەردا هات و پرۆژەکە وەستا. ئێمە لەو فەترەی کە وەکو قایمقامیەت و دایرە مەعنیەکان بەردەوام لە هاموشۆیەکی گەرم و گوڕدا بووینە بۆ لە شوێن لایەنە پەیوەندیدارەکان و بەڕاستی دەعم و پشتیوانی جەنابی کاک قوباد و نووسینگەکەی کە هەمیشە لەگەڵیان لە خەت بووین و لە گفتوگۆ بووین لەو بارەیەوە ئەو بوو ئاخر جار بڕیار لەسەر ئەوە درا کە ڕێگەی کۆی هەولێر دەست پێ بکرێتەوە و تونێلەکەش کە کارەکانی دەست پێ بکاتەوە. ئێستا ڕێگەی کۆی هەولێر کە پێشتر چوار قۆناغ بوو ئێستا دراوەتە بۆ کۆمپانیای ئاوزان کە کاری تێدا دەکات و هەروە تونێلەکەش کە لە باداوانە، ئەوەی ئێمە وەکو ئیدارەی قەزای کۆیە مەبەستمان بوو لەو پرۆسەیە کە ڕێگەی دووسایدی کۆیە هەولێر ڕێگەی بەیەکەوە بەستنی سلێمانی هەولێرە بە کۆیەدا تێپەڕ دەبێت بۆ ئی کۆیە لاچەپ نەبێت لە ڕێگاکە ئێمە دەمێکە خەریکین دیزاین و تەسمیمی ڕێگەی شەستی کۆیە دەکەین دیزاین و تەسمیمەکە تەواو بووە کە 25 کیلۆمەترە جادەیەکی حولیە بە دەوری کۆیەدا دەسوڕێتەوە زۆر مەبەستمان بوو کە قۆناغی چوار تەرک بکرێت بێتە تۆپزاوا لەوێ interchange ێک دروست دەکرێ و جادەی سلێمانی هەولێر کە بە کۆیدا تێپەڕێت دەکەوێتە سەر جادەی شەستی کۆیە ئێستا لەو پرۆسەی کە هەیە جادەیەکە دێتە سەر جادەی شەستی کۆیە لە خوار سەیتەڕەی تۆپزاوە interchange ێک دروست دەکرێ حەوت کیلۆمەتر و نیو کە جادەکە لەسەر ڕێی تەقتەق بە بینی ناوداران و سەیرانستی دێت بۆ سەر ڕێی دەشتی کۆیە لەوێشەوە بەڕاستی هەوڵێکی زۆرمان داوە لە محاوەلێکی زۆرین کە تونێلەکە بگوازرێتەوە لە باداوان بێتە نزیک کۆیە بۆی کە کۆیە لەو ڕێگە سەرەکیە لا چەپ نەکرێت و پشتاو نەبێ وەکو کوردەواری ئەڵێ ئەوجا ئێستا ئێمە بەڕاستی لە ئاخیر مەرحەلە کە لەگەڵ جەنابی وەزیر کۆمپانیایەکە ئیستعدادی هەیە کە شوێنەکە بگۆڕی بێتە ئەو مەوقعە تازەیە بەڵام بەڕاستی دوای دراسە و توێژینەوەیەکی نوێ، چونکە خۆتان ئەزانن ڕەنگە بڕگە و فەقەڕەکانی بگۆڕێ، ڕەنگە ئەوەی لە باداوان بووە چەندی بەردە چەندی گڵە بێتە ئەوێ، ڕەنگە گۆڕانکاری بەسەردا بێ. ئێستا خەریکی ئەوەین ئیشاڵا ئەوەش بگەینە نەتیجەیەک و بۆی کۆمپانیای ستراتۆس لە هەواوان دەست بە کارەکەی خۆی بکات و و لەو دیشەوە بە ڕێگەی بینی ڕانیە سلێمانیەوە ڕەبت بێت و ئیتر ئەو جادە دووسایدەی کە لە سلێمانیەوە دێ بێتە تونێلەکە و بێتە سەر جادەی شاستی و لەوێ بەرەو هەولێر زۆر بڕوا. باشە کاک حاکم، ئەمە گلەیی بەشێکی زۆری خەڵکی کۆیە، دەڵێن لە ماوەی ئەم 21 ساڵەدا چەندین تونێڵ لە ناوچە جیاجیاکانی هەرێمی کوردستان دروست کراوە، ڕەنگە کەمیان وەک کۆیە ستراتیژی بێ و دوو پارێزگای گەورەی وەک هەولێر و سلێمانی بەیەکەوە ببەستێتەوە، بۆچی ئەمەی کۆیە تەواو نەکرا و چەند تونێڵی تر لە کاتێکدا لەگەڵ ئەودا دروست کراوە؟ ئێوە خۆتان ئەزانن ئێمە ڕەنگە ئەو شوێنانەی کە جەنابت باس دەکەی ئەویش تەڵەبیاتی لەسەر بێ ئەوی ئێرەش تەڵەبیاتی لەسەر بێ تەڵەبیاتی زۆر سەرەکیەکەی خەڵک بەڕاستی جادەی دووسایدی کۆی هەولێر بوو جادەکە کاری تێدا دەکرێ و زۆر گەرم و گوڕیشە بەڕاستی خۆتان وەکو ڕاگەیاندکار دەیبینن و ئیتر ئیشاڵا ئەو قۆناغەش دێتە گۆڕێ کە هەم ئەو حەوت کیلۆمەتر و نیو لە جادەی شەستی و و هەم تونێلەکەش لە محاوەلەیەکی زۆرین بەردەوام لە سخەتین وەکو ئیدارەی ناوچەکە کە ئیشاڵا ئەوەش بکرێتە سەر پێ و ئیشاڵا چۆن پرۆژەکانی تر کە جادەی فیدڕال بوو شوێنەکانی تر ئیشاڵا ڕۆژەک بگاتە ئەو نەتیجەیە و تونێلەکەش تەواو زۆر بێ. باشە کاک حاکم. تونێڵی یەکەم لە هەیبە سوڵتان لە پشت زانکۆی کۆیە 14 ملیۆن دۆلاری بۆ تەرخان کرا و بڕیار بوو لە ماوەی ساڵێکدا تەواو بێ. تونێڵی دووەمیش لە هەواوان وەک خۆت باست کرد ئەویان 160 ملیار دیناری بۆ تەرخان کرابوو. ئەمانە تا چەند ئەو پارانە خەرج کراون یان چارەنووسیان چی بەسەر هاتووە؟ ئەوەی ئێمە وەکو زانیاری کە لەلای ئێمە بێت بەڕاستی من نازانم چونکە ئەو میزانیەی کە کاتی خۆی لە تونەلەکە ئێمە وەکو قایمقام لێرە نەبووین بەڵام خۆت ئەزانن کە سەرف نەکرێ خۆ پارە نادرێ بە کۆمپانیا ئەوەی کۆمپانیا ستراتۆسیش لە سەتا شەشی کارەکەی تەواو کردبوو ئەو مەبلەغی پێ دراوە لەو مەبلەغە زیاتر نەبووە کە چەند ملیارێکە ئەوە نەبێ بڵێ وەڵا 159 ملیار پارەکەی هەمووی پێدرابێ نەخێر سولفە بە سولفە کار دەکا لەو شوێنەی وەستاوە لەوێ پارەکە وەستاوە و هیچی تری پێ نەدراوە چونکە سەتا شەشی کارەکەی جێبەجێ کردووە ئیتریش خۆت دەزانی ئەوە لە میزانی حکومەت لەو ساڵێک بۆ ساڵێکی تر دەچێت بەڵام ئەوە بێ کە بڵێ پارەکە سەرف کرابێ و درابێتە دەست کۆمپانیا نەخێر شتی وا نییە.